وێڕاسڵاوی دووبارە بینەرانی عزیز و خۆشەویستی تلەڤیزیۆنی کۆمەڵە لەگەڵتانین بۆ لێکدانەوەی هەواڵی ئەمڕۆ. هەروەک ئاگادارن پەلاماری ئەرتشی تورکیا بۆ سەرڕۆژاوای کوردستان درێژەی هەیە و لەلایکەوە مقاومەتێکی قارەمانانەی جەماوەری لەبەرەکانی شەڕ لە ئارادایە و لەلایکی دیکە شەپۆلی ئاعتراز و ناڕەزایەتی دەربڕین لە هەموو بەشەکانی کوردستان و لە زۆربەی وڵاتانی جیهان کۆتوەتە ڕێ بۆ تاوتوێکردنی دواین گۆڕانکاریەکان لەم بابەتەوە. هاوڕێی حەسەن ڕەحمان پەنا ئەندامی کمیتای ناوەندی کۆمەڵەمان لە ئیستیدیۆ لەگەڵتایە. هاوڕێی حەسەن بەخێربی بۆ لێکدانەوەی هەواڵ. زۆر سپاس بۆ ئێوە هاوکارانتان و سڵاو بۆ بینەرانی تەلەڤیزیۆنی کۆمەڵە. سپاس. پرسیارەکانم بۆ دەست پێکەم، دواین هەواڵەکانی بەرەکانی مقاومەت بەرامبەر بە هێرشی سوپای تورکیا چییە؟ بەڵێ، بەپێی ئەو هەواڵانەی کە بڵاو دەبێتەوە تەعاند دوو جۆرن، جۆرێکیان ئەوەیە کە تورکیە دەیڵێت کە ئەوە هیچ خبرێکی باوەڕپێکراوی تێدا نییە، ئەو تەلەفاتەی کە ئەوان دەیڵێن، ئەو پێشڕەویانەی کە ئەوان کردووانە حەقەتی تیانە، تەنانەت بۆ ئەوەی کە ورەی هێزەکانیان بەرنەپێشەوە ئۆردۆغان بۆ خۆی هاتووە خەبەر دەگێڕێتەوە. سند باسی ئەوە دەکات کە ژمارەی تەلەفاتی شەڕوانەکان چنێکە، ژمارەی ئاستی پێشڕەویەکانیان چنێکە و بێجگەلەوە دوێنێکە کۆمەڵێک مەلای بەکرێگیراوی حکوومەتیان لە مزگەوتەکانی تورکیا داناوە کە بڕیاری جهادیان داوە. دام جۆم لێبوو لە سەر فەیسبووکە مجموعەیەک شتیان داناوە لەوەی کە بڵێن کە ئەو شەڕوانانەی کە لە شەڕەکانە دەیانگرن ئەسیر مەگرن بیان کوژن، کە ئەمانە لە پێشچاوی دنیای بەناو تەرەفداری دیموکراسی دەکرێت کە بۆ خۆی خولقاندنی جنایەتە. ئەوە بۆ لە حازێ ئەوەی کە لەلایەن هێزەکانی حەسەدەکە ئەوانەوە دەوترێت، ئەو ئاماری تەلەفاتی ئەوان شتەکانی خوانیان نەشاردوێتەوە. تا ئێستا چەند نەفەرێک لە ڕێزەکانی ئەوانە گیانی بەخت کردووە، هەروەها ئاماری تەلەفاتی خەڵکی ژیان داوە کە بەپێ ئەو ئامارانی کە تا ئێستا بڵاو بۆتەوە 45 نەفەری خەڵکی سویل و مەدەنی بەداخەوە بەهۆی ئەو بمبارانە خستانی کە ئەوان دەیکەن گیانیان لەدەستداوە. بەڵام تەلەفاتی هێزەکانی تورکیا و ئەو بەکرێگیراوانەی کە لە پێشەوەی سپای ئەوانن وەکو کۆنە داعشیەکان، احرار الشامیەکان، القاعدەکان و بەکرێگیراوانێکی تر بە ناوی سپای ئازاد، ئەوانیان کە پێش خستووە تەلەفاتی ئەوان زۆرە، بۆی پێشڕەویەکانیان زۆر زۆر کەمیان پێشڕەوی کردووە، بەڵام بەخەستی لە ئاسمانەوە بردوومانەکەن، تۆپخانەکانیان لە قامیشلویان داوە و هەروەها شتی تازە تریش کە بە نسبەتی بەرەکانی شەڕۆ قەوماوە ئەویش ئەوەیە کە دوێنێکە تەقینەوەیەک لە قامیشلوی بووە، ئەو تەقینەوەیە داعشیەکان کردوانە. ینی یەکەم کارێک کە ئێستا خەریکە لەوێ دەقومێوە لەسەر ئەو فەرمانەی ترامپ کە ئیجازیان پێدان سەر هەڵدانەوەی دووبارەی داعشە. پێشگەلەوە هەر دوێنێکە لە یەکێک لەو زیندانانەی کە بە خەڵکیی زۆر بە هەزاران کەس قسە لە 15000 داعشیە تێدایەتی دوێنەکە ئەترازیان کردووە، هەوڵیان داوە کە زیندانەکە پشکێنن بێنە دەرەوە. ئەوانە گشتی بە چیە کرێ؟ ئەوانە گشتی بە دڵخۆشی ئەرتشی تورکیا کرێ. بەڵام بە هەمووی ئەوان توانویانە کنترۆلی بکەن، توانیویانە نێڵن ئەوان بچین. وەل تا ئێستش دووەمین ئەرتەشی ناتۆیان زەمینگیر کردووە و تەلەفاتێکی زۆریشیان لێداون و چاوەڕوان دەکرێت کە ئەوان بەڕاحەتی نەتوان ئەو مەبەستانی کایانە پێ بگەن. کا حەسەن، ئەنجومەنی ئاسایشی نەتەوەیەکی گرتووەکان هەڵوێستێکی زەعیفی بەرامبەر بە پەلاماری تورکیا دەربڕیوە. دەگوترێ هەڵوێستی ئەمریکا و ڕووسیا لە یەک نزیکە و دەوڵەتانی ئەوروپایی لە دانی بەیانیەک واوەتر نەچوون. سەرەڕای بەژەوەندی جیاوازی لایەنەکان بۆچی لەسەر ئەو مەسەلەی هەڵوێستیان بە کردەوە وە لە یەک نزیکە؟ بە باوەڕی من دەگەڕێتەوە بۆ دژایەتیەکە لەگەڵ ئەو تەجروبە هەیانە. پێش هەموو شتێک تەجروبەیەکی دیموکراتیکە کە ئەوان پێیان وایە ڕۆژهەڵاتی ناوەڕاستیان لێ تێکەدا. تەجروبەیە کە ئەساسەکەی لێرە لە کانتۆنەکان سەرەڕای هەر زەعف و کەموکوڕێکیش کە بووبێتیان لەسەر ڕعایەتکردنی حقوقی بەرابەری ژن و پیاو، لەسەر ئەوەی کە ئاینێک نەبێت بە ئاینی ڕسمی و ڕێزیان لە دینداری و بێدینی گرتووە، لەسەر ئەوەی کە مافی دیموکراتیکی ئەو خەڵکە کەمایەتیانەی کە لەوێ هەن بە ڕسمیت ناسراوە. زۆر شتی ئازادی بیر و باوەڕ، ئازادی نووسین، زۆر شتی دیموکراتیکیان هێناوەتە پێشەوە کە هیچ کام لە وڵاتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئەمە نییە. بۆیە لە ڕاستیدا شەڕ لە تورکیا بووە بە شەڕی دووبەرە، ببوورە لە ڕۆژاوا بووە بە شەڕی دووبەرە، لە ئاستی جیهانیش داوای لێ هاتووە، بەرەی کۆنەپەرست و ئیرتجاعی لەلایەک ڕاوەستاوە، بەرەی پێشکەوتوونخواست و ئازادیخوازی لەلایەک ڕاوەستاوە. ئەوەی بە نسبەتی زلهێزەکانەوە دەگوزەرێت ئەوان نەک تەنها هەڵوێستێکی زەعیف، هەڵوێستێکی کاملەن دژی ڕووداوەکانی ڕۆژاوایان هەیە. ئەمریکا و لەگەڵ ڕووسیا ئەو داوخوازەی کە چەندانە وڵاتی یەکێتی ئوروپا داوایان کردووە، فەرەنسا بووە، بریتانیا و ئالمان و لێستان و ئەوانە داوایان کردبوو، ئەمان وتوویانە ئەگەر ئێوە بتانەوێ قەتنامەیەک لە دژی تورکیا پەسەند بکەن ئێمە وتۆ یەکەین.
اما او نشان داد که ترکیه بر رضامندی امریکا و روسیه ام پلاماری هناوه زل هیزکان دی کله پشت یانن راست اوان لبرجوند کان یان نقل یکتری جی اوازه بلام او یک کو یان دکاته و لقل یکتری یک دجاتی کردن نقل تجربه رجاوه و دوهم دفاع کردن دولت ترکیه روسیه به من بست یگو دفاع کا روسیه هدف اوه ک ترکیه بر ولای خو رابششه سامانه مشککان پی فروشتو ل ناتو ل امریکا ل وانه دوری خاتو امریکایش ک تا کونه دوینه ک خو به دوستی کوردکان د زانی ل و به ظاهر پشتیوانی ل کردن امریکا ل برابر بازار چی 80 میلیونی ترکیه ده ل برابر دومین زلهز ارتشی بهزی ناتو ده معلومه نشه پشتي او خلق فقیر و هجار بگری لبی بوی او بر تزادی بر جوانده کانی چه شی بر جوانده کانی ولی لایکی دیگه شو دو رویی و به اخلاقی ترامپ و پوتین و هموی او برای برانی او سیاستی زله زکان نشان داده که معنی هیچ ربطی یان بخواستی ازادی خوازانه و نیا ولی لایکی دیگه شو پوچل کردنی او نوع توهماته که جریاناتی ناسیونالیست و لیبرال و نتو خواز بلاویان کرده و که امریکا پشتیوان مانه امریکا دوست مانه با جاری که ترو با دیان جاری دیگه او تکرار بود و که امریکا برجواندی هی امریکا دوستی نیا اوانه لسر اساسی بر جوان دی خوانه بوی کنه که امانه هموی بلام لپنه او دا اعترازاتی چی جماوری تر های و دنیا بسر او دوباره دا دابش بو بوی باوری من خوکاری دجایتی اوان دا گره تو بو او للایک و تزادی منافعانه للایک دیکو او دجایتی که لگر رجاوه دیکن و للایک و دفاع اگ جایسه چه شرمی و نانه بیا چه راست و خوبی که لترکیه دیکن بله زورس پس اصی جهانیش لحرکتی که با گروتینی پشتیوانی لخباتی خلق رجاوه کتوه تره استیم حرکت چو نو هار یعنی اما چه دوری کی تادبینه استیم حرکت زور برینه اونده که لدوینه و پیرک و دستی پیک دو و امرو که ایواره روشی شمه دوانی مروی روشی شمه لزوربه ولات اروپایی کن و لنکتن یا لپایتخت کن لچندین شاری گوره هموی امولاتانه فراخان اعتراض و نارضایتی دراوه هر او بو باعثی اوی که بشه لحزابی وکو چپکان وکو جینگ پاریزکان وکو حتی برگ لناو خودی سوسیال دیموکراتکان لوانه دا شکاف یک دروز بوا او بشه که زورتر لسیاستی راست و سیاستی نیولیبرال و اوانه نزیکن دفاع لترامپ کن اوانه تریان کن نخت یک روحی که انسانیان تیدایا تجی بوانشتن من هندی یک مثلا لو روزنامه‌ای لسعود و آنم چاولی کردوه لنا او حزبانه دا او دا بین لغ آستی خودی امریکا دا نارضایتی در حق بو سیاستانی ترامپ لوزارت خارجه لوزارت دفاع لا کون مستشار بر پرس نظامی و سیاسی و دیپلماتیکان یعنی همویان او نارضایتی انیان در بری او بشه یکی ترز لشقامه چون که امانه بالاخره سال دو سال هر چنین کتر بده بیب گره نو با شقام با رئی ترامپ بم وضعیت بروات پیشه و من دلنیام لانتخاباتی ده هاتو ده دورنه بای دنیا لراستی ده بسر دو بره ده ده بش بوا برای پیشکوتون خواست لسر شقامکانه پشتیوانی روژاوایا برای کونه پرست و دفاع لداعش و اوانی که دروسیان کرد چکیان پیدا امکاناتیان پیدا امانه خريك دفاع لوانا كان دفاع لتركيا كان بو او بو لو استا او تقسيم بالنسبه هاورياني ايما و اما تايست كان ل كوميتي دروي ولاتي حزب كومونيست نلاتي كومالا و هر كامل شاركان ولا شو كاني كا ريخرا و محليه كان ما راغا عندني عندها داوان خلق ولا بيش و اعتراضات انا ليرا عيني لشاري سليمانيك او تزاورات نارزاتي انا بو هاورياني ايما بكومل جماري كي زور شو لوانا دا بجداري ان كردو ايما لاين يكبوين كل روجي والله مدافعي رجاوا بوين دفاع مان لو تجربه كرو دفاع مان لدسك وتجماوري وخلشي كان او تجربه كرو استيج دفاعي ليكين بو كان هاورياني يم لهر جاي كان بارشي اخواني دبي بزان لم نارزايت يعني شالا كان بجدار بن خطو سمتو سوي درستي بيبدن صعيب كان هويني يقريزي يقبن بو اويك او خباته بس رنجام بقى على رغم اللي قالك تحزبي كا اختلافي يعني كي شاه يعني هل ويستي يعني او جامع على سر وانا قزاوتك هل ويستي يم ديار ولا والله وبي او هلوستانی که کاملا حزب راگیندن های جورا جور دره و سخنی روز من لسر روسی و ایم مدافعی و حرکتین ولا برای شورش دین اوانه دی که کسی خوی بوانه به این نازانه یا هر شتی که تراله او بخوی دزانه با مکابل هم ایم تیده فعال میر فقکان ایم و امیدوارین لداهاتوش ده او فعالیت هر و درجه به بله جورس پس هاری حسن دوین جمارک لخلقی توری چند شارکی کردستان ایران حت ننو خیابانکان و نفرت و اعتراض خویان برانبر با جنایتکان ارتشی ترکیه و دولتی اردوغان لجی خلق رجاوه در برای چکایه چون یتیم رو دوام من بباس که هر وکو خود تانو تان دویانه که دوانی مرو لساعتی چوار و پینز بولا و لشارکانی سنا ده گولان مریوان پیرانشار بانه
و چەندین شار و شارچکی دیکە ئەتراز و ناڕەزایەتی وەڕێخراوە. ناڕەزایەتیەکان بەرین بوون، ناڕەزایەتیەکان جەماوەری بوون. ئەوەندە بە ئێمە دەگەڕێتەوە هەوڵمانداوە لە ڕێگای ڕێخستنەکانی خۆمانەوە چالاکی ئەو ناڕەزایەتی و ئەتراازاتانە بین و خەڵکێکی ئازادی خواست. خارج لە هەر تەعلوقێکی حزبی و تەشکیلاتی کە بوویانە هاتوون لە دژی تورکیا دروشم دراوە لە دژی سیاسەتەکانی پەرچەمی تورکیان سوتاندووە دژی ئوردۆغان و سیاسەتی تاوان بارانە و فاشیستی ئەو دروشمیانداوە. هەروەها داوا کراوە کە ئەمڕۆکەش ساعتی پێنجی دوانی مەڕۆ نەتەنیا لە ناو کوردستانە لە شارەکانی خارجی کوردستانی چاو ئێتراز و ناڕەزایەتیانە بێ. بانگەوازی ئێمە کۆمەڵا ئەوەیە کە ئەو ناڕەزایەتیانە ئیدامەی بێ، تەبعەن بەبێ ئەوەی کە جمهوری ئیسلامی بتوانێت سوی استفادەی لێ بکات. لەوانەیە بەشێکی ئەوە بێ جمهوری ئیسلامی شان شلکات بۆ ئەوەی کە ئەم ناڕەزایەتیانە چونکە لە دژی تورکیە و تورکیەش ڕەقیبێکی منتەقەیی ئەوە، بەڵام ئێمەش دەبێت لەو ئیمکانە ئیسفادەی خۆمان بکەین، ئیسفادە بکەین بۆ ئەوەی کە ڕەمزی مهمی ئەم ناڕەزایەتیانە ئەوەی کە جەماوەری بێ، حزبی نەبێت، ئەم حزب ئەو حزب بۆ خۆی نەخۆزێتەوە، بەڵکو ناڕەزایەتیکی جەماوەری بێ. خۆب هەر کام لە حزبانیش کە خۆیان فراخانی دەدەن، بەشداری تێدا دەکەن، هێزی خۆیانیان ئەو خۆیان دەزانن. بۆ ئێمە مهم جەماوەری بوونی ئەم ناڕەزایەتیانەیە، مهم دروشمەکانیەتی، مهم ڕێخستنی ڕیزەکانی جەماوەری خەڵکی کوردستانە کە ئەمە دەبێ بە هەوێنی یەک ڕیزیەکی بۆ ئێترازاتی داهاتوومان لە بەرابەر جمهوری ئیسلامیدا لە بەرابەر هەشتێکی دیکەدا. و خاڵێکی دیکەش ئەوەیە کە بە باوەڕی من تێکۆشەرانی سیاسی لە کوردستانە دەبێت لەگەڵ باقی تێکۆشەرانی سیاسی لە دەرەوەی کوردستان پەیوەندی بگرن. دیفاع لە ڕۆژاوە مەسئلەی تەنیا کورد نییە، لە ناو ئەوە تورکمەنی تێدایە، لە ناو ئەواندا ئاسووری تێدایە، لە ناو ئەواندا خەڵکی عەرەبی تێدایە، سەدان هەزار کەس خەڵکی جۆراوجۆری تێدایە. ئەمە دەبێت ڕەنگدانەوەکەشی ناو کۆمەلگای داوا بێت لەگەڵ ئازەربایجان، لەگەڵ خوزستان، لەگەڵ تاران، لەگەڵ دانیشگاکان، لەگەڵ بزوتنەوەی کرێکاری. هەمووی ئەوانە داوایان لێ بکرێت کە ئەم یەک دەنگی و یەک ڕیزیە پێک بێ بۆ ئەوەی کە لە بەرابەری ئەم فاشیزمی تورکیەدا دەستە جەمعی ڕاوەستن. بۆی ئەوە پێم وایە ئەم ناڕەزایەتیانە ئیدامەیە بێ و کۆمەڵە لایەنێک بووە کە ڕووکوتم لە ڕۆژی ئەوڵەوە مدافعی ڕۆژاوا بووە. ئێستاش هەر مدافعی ئەو حەرەکەتە و ئەو جەماوەرێن کە هەر ئێستا ئەو شەڕە بەشێکی شەڕێکی تودەییە. تۆلت مەشای دنیای میدیا بکات چی هات ژنی بە تەمەن، پیری پیاوی بە تەمەن، بە ساڵاچ و منداڵی چکۆلە لە بەرەکانی شەڕە خەریکن مەقاومەتەکەن، یا لە ژێر بمبارانەکانی ئەوانە خەریکن مناڵەکانی گیانیان لە دەستن. بۆیە هەر کەسێک کە خۆی بە ئازادی خوازە زانی، خۆی بە دژی نابەرابەری و ستەمە زانی، وەزیفە کە لەم ناڕەزایەتی جەماوەریانە بەشدارکاوە، ئەو بانگەوازی کۆمەڵەیە بۆ هەمووی ئەو خەڵکی کە لە کوردستان و لە خارجی کوردستان و لە بەشەکانی تری کوردستان و لە دەرەوەی وڵاتیش داوامان ئەوەیە بە گەرمی و گوڕیەکی هەرچی زۆرتر لەم ناڕەزایەتی و ئێترازانی کە دژی فاشیسمێکی عوریانی تورکیە و داعشێک کە ئەمڕۆکە ئوردۆغان نمایندگی دەکات دەبێت لە دژی ئەوانە ناڕەزایەتی بەردەوامان بێت. بەڵێ، زۆر سپاس بە بەشداریکردن لەلکتانەوەی هەوا. سپاس بۆ ئێوەش. بینەرانی عزیز و خۆشەویست، هاتینە کۆتایی لێکدانەوەی هەواڵی ئەمڕۆ. سەرنجتان ڕادەکێشم بۆ بینینی درێژە بەرنامەکان ماڵەوە.